مامۆستا هۆکار مامۆستای بیرکاری لە ئامادەی کلێڤەر ناحکومی لە وانەیەشتر لەگەڵتان دەم ئەویش وانەی پێنجەم شیکارکردنی سیستەمی هێڵەکان بە لەزەت دانان تەمەە لێرە ئەو سیستەمانە دوو هاوکێشەی تێدایە هاوکێشە دوو نەزانراو یان لێ دوو نەزانراومان هەیە لۆ دەبی دوو هاوکێشەی بداتن بەڵام لە بۆ شیکارکردنی سیستەمی هێڵەکە ئەو سیستەمانە کە دەڵێ بە لەزەردانە شیکار بکە دەبێ یەکێک لە هاوکێشەکان کە لە سیستەمەکە هەیە بە پێی یەک گۆڕاو نووسرابێ یعنی گۆڕاوێک تەنها لە لایەک بیتن ئەگەر تەمەشا نمونە یەکەم کەن قوتابیان نووسرا چارێک زایدن سێ y یەکسانە بە 20 هاوکێشەکەی ئەویش نووسرا x یەکسانە بە دوو تەمەشا دەکەن لێرە لە هاوکێشەی دووەم لە هاوکێشەی دووەم چمان هەیە x یەکسانە بە دوو یعنی گۆڕاوێکی لۆمە بەمەدایە ئەویش کە x ە بریتە لە دوو کەواتە دەتوانم ئەو x یەکسانە بە دووە کە لە سەرەوە x y تدایە لە جێی x ەکەی سەرەوە ئەمن چ دەکەم نرخی x ەکەی دادەنم کە دووە هاوکێشەکەی سەرەوە بریتە لە چار x کۆ سێ y یەکسانە بە 20 تەماشا دەکەم لە خوارێ x یەکسانە بە دوو هەیە ئێستا خۆی کە دەڵێ شیکار بکە شیکار یعنی نرخی x y بینەوە x ەکەی بەمەدا یعنی لە کنەمە ئێستا بەس مایە ئەمن y ببینەوە ئیشی من بەس دیتنەوەی y ە چونکە لەبەرەوەی x ەکەی بەمەدایە هەر دەستم لە جێی ئەو x ەی دەنووسم دوو باقی ئەوی تر هەمووی وەکو خۆی دادەنێمەوە لە پێشی چارەیە بەینیان چیە؟ بەینیان جارانە چار جاران دوو دەکاتە هەشت سێ y یەکسانە بە 20 طبعا لە بۆ دیتنەوەی هەر نەزانراوێک لە هاوکێشێک دەبێت وەک ئەو هاوکێشەیە ئەو ئەو نەزانراوە کە بریتە لە y ئەو ژمارانی کە لەگەڵیتی لای بدەیت یەکەمین جار ئەو موجب هەشتا یەکەم جار ئەو موجب هەشتا دەبەینە ئەو لای چ دەمینێتەوە دەمینێتەوە سێ y یەکسانە طبعا دەبیتە بیستەکە لەو بەری وەک خۆی دادەنەوە ئەو موجب هەشتەکە دێتەوە لای دەبیتە سالب هەشت کەواتە سێ y یەکسانە 20 کەمی هەشت دەبتە 12 تەماشا دەکەین هێشتا نرخی y مابی بدۆزینەوە لەبەر ئەوەی y ەکە ژمارەی سێ لەگەڵە بە جاران ئەتوو عەکسی بەکاردێنی کە ئەویش بریتییە لە دابەش دابەشی سێ ئەگەر ئەو لای دابەش سێکەن دەبی ئەو لاش دابەشی سێکەن سێ لەگە سێ کورت دەبتەوە کەواتە y یەکسانە بە چار نرخی x مان تەمەنەوە لە شیکار بۆ شێ نووسێ خاڵەکان x و y کەواتە x ما x ی بەمەدا بوو کە بریتی بوو لە دوو y مان چەندە y مان دیتەوە ئەویش چارە کەواتە شکارەکەی دەکاتە دوو چار x ەکەمان دووە و y ەکەمان دەبێتە چار نمونێشترمان هەیە ئەو جارە تەماشا دەکەن قوتابیان گوتمان دەبی لەو سیستەمە یەک لە هاوکێشەکان بەپێی گۆڕاوێک نووسرابێ ئەگەر تەماشا هاوکێشەی یەکەم بکەین نووسرا 15 x کەمی پێنج y یەکسانە بە سی بەپێی گۆڕاوێک نەنووسرایە، هەردوو گۆڕاو بەیەکەوەیە، دەبی هاوکێشەیەک لە هاوکێشەکان نووسرابی بە پێی گۆڕاو، یەعنی یان x ەکە یان y ەکە بە تەنیا لە لایەک بی. ئەوە لێرە دیسان بە هەمان شێوە حازرە لە هاوکێشەی دووەم کە لە سیستەمەکەدایتی تەمەشا دەکەین y ەکە بە تەنیا ئەگەر وە نەبوو دەبی خۆت چاکیکە یەک لە هاوکێشەکان دەستکاری بکەی یان x ەکە یان y ەکە دەبی بە تەنیا بهێنی ئێستا لێرەوە حازرە y بە تەنیا هەر دەستن چ دەکەین بە لە زیاتی دانان ئەنجام دەدەین هاوکێشەی دووەم کە چاک کرایە بە پێی یەک گۆڕاوی دانرایە کە ئەویش بریتی لە y کەوا دەتوانین لە هاوکێشەکەی سەرەوە لە جێی ئەو y ەی ئەوەی خوارێ بنووسی لۆ چونکە لە خوارێ نووسرایە y یەکسانە بە دوو x کۆ سێ یعنی دەتوانین لە هاوکێشەکەی سەرەوە لە جێی y بنووسی دوو x کۆ سێ هەر دەستن چەند نووسین تەمەشا 15 x کەمی پێنج y یەکسانە بە سی لە جێی ئەو y ەی ئەمن ئەوەی دەنووسم دوو x کۆ سێ لۆ چکە خۆی وەدەرە دەرێ y یەکسانە بە دوو x کۆ سێ لە جێ ئەو y دەنووسم دوو x کۆ سێ ئەوە نووسیم لۆ کەوانەی دادەنێم چونکە لە بەرەوەی بەهای y پێکهاتێ لە دوو ڕادە دەبی لە ناو کەوانەی دابنێ ئەوانی تر هەمووی وەکو خۆی دادەنێمەوە ئێستم y ەکە. ئەوەتە دامنا y یەکسانە بە دوو x کۆ سێ لە شوێنی y ەکە دامنا. ئەوانی تر هەم وەک خۆی دێینە خوارێ 15 x کەمی پێنج لە پاش پێنجەکە y دێ ئەوەتە لە جێی y ئەوم دانایە یەکسانە بە سی. ئێ تەبعەن ئەگەر لە هاوکێشە کەوانە هەبوو دەبی خۆت لە کەوانەکە ڕزگار کەی هەر دەچین ئەوەی کە لە دەرەیە لە ناو کەوانەی دەدەین ئەوانی تر هەم وەک خۆی دادەنێینەوە ئەوە لە ناو کەوانە دەدەین سالب جاران موجەب دەبتە سالب پێنج جاران دوو دەبیتە دە x ەکەی دادەنێمەوە ئەو جارە سالب پێنجەکە لە کوێ دەدەم لە موجەب سێەکەی ناو کەوانە دەدەم سالب جاران موجەب ئەویش دەبتە سالب پێنج جاران سێ دەبتە 15 یەکسانە بە سی. تەماشا دەکەن لێرە ڕادە لێکچوومان هەیە ئەوە x ئەوەشیان x ە لێکچووە بەڵام نیشانیان جیاوازە کەم دەکرێتەوە 15 x دە x لێ بڕوە دەبیتە 5 x باشە ئەوە x ەکان کەتینە ئەو بەری دەبی ژمارەکانش بچنە ئەو بەری کەواتە سالب پازەکەی دەبەمە ئەو بەری نیشانەکەی دەگۆڕێ ئەو ئەو سیا خۆی لەو بەری هیچ کێشەی نیە دادەنێمەوە بەڵام سالب پازەکە دەبەین ئەو بەری نیشانەکەی دەگۆڕێ دەبیتە موجەب 15 چی لێ دێتن پێنج x یەکسانە 15 لەگەر سی دەکاتە 45 تەمەشا دەکەن x ەکە هێشتان ژمارەشی لەگەڵە ئەویش بریتە لە پێنج بە جاران دەبی دابەشی بەکارێن دابەش پێنج ئەگەر ئەو لای دابەش پێنج کەین ئەو لاش دابەشی پێنج دەکەین پێنج لەگە پێنجی کورت دەبتەوە کەواتە x یەکسانە 45 دابەش پێنج دەکاتە نۆ ئەوە نرخی x مان دیتەوە بەس ئایا هیچ نرخەشی دابوو نەخێر ئێستا من x مان دیتەوە چمایە ببینەوە y دەبی بچین y ببینینەوە y کو دەبینرێتەوە دائیمەن هەوڵ بدە ئەو نرخێک کە دیتیتەوە لەو هاوکێشەی دانێ دەتانی لە هەردووکتانی ئاساییە هەر چاوکێشە یەکەم چاوکێشە دووەم هەردووک هەمان ئەنجام هیچ فەرقی نییە بەڵام وا باشترە نرخی x ە کە دیتەوە لەو هاوکێشەی دانێ کە بە پێی یەک گۆڕاوی نووسرایە تەماشا دەکەن هاوکێشەی دووەم y یەکسانە بە دوو x کۆ سێ تەماشا دەکەن y بە تەنیایە ئەمەش دەمانێ y ببینەوە نرخی x نۆیە هەر دەستین لە جێ ئەو x ەی دەنووسم نۆ ئەوانی تر هەمووی وەکو خۆی دادەنێمەوە y یەکسانە پێش x ەکەی دووە لە پاشی کۆ سێ دێ ئەگەر ها بەجێ بێ لەم غڵەتە دەبتە بچنەوە بەڵام بینیان جارانە دەبی جارانەکەی دانێم تەمەشا ئێ کۆ جارانمان هەیە دەبی جارانەکەی ئەنجام بدەین y یەکسانە دوو جارای نۆ دەکاتە هەژدا ئەو دوایێ کۆکردنەوەکە ئەنجام دێ y یەکسانە بە 21 کەواتە شیکاری سیستەمەکە دەکاتە نۆ x ەکەمان نۆیە y ەکەشمان 21 ە ئەو بە نسبەت نمونەی دووەم نمونەیش ترمان هەیە ئەگەر هاتوو هیچ کام لە هاوکێشەکانی سیستەمەکە بەپێی هیچ گۆڕاوێک نەنووسرا بوو گەر تەمەشا بکەنەی هاوکێشە یەکەم دوو y کەمی سێ x یەکسانە بە یەک ئەوەی دووەم x کەمی دوو y یەکسانە بە سالب سێ. هیچیان هیچ لەو هاوکێشانە بە پێی یەک گۆڕاوی نەنووسرایە هەردووکیان گۆڕاوەکان کەتنە لایەکی دەمەم یەک لەو هاوکێشانە هەڵبژێن یەکێکیان چاک بکەین چ دەکەین ئەمەش هاوکێشەی دووەم هاوکێشە دووەم کە بریتییە لە هاوکێشەی دووەم کە بریتییە لە x کەمی دوو y یەکسانە بە سالب سێ. هەر دەستین ئەوەی لەسەر شێوەی یەک گۆڕاو دەینووسین. x ەکەی بە تەنیا بەجێ دێلم سالب دوواکەی فرە دەمە ئەو بەری. ئەزەمە ئیشی مە یان ئەوەیە دەبی y ەکە بە تەنیا بی یان دەبی x ەکە. بەڵام x ەکە وا باشترە بە تەنیا بیان چونکە ژمارەی لەگەڵ نییە زووتر لە هەر بە یەک خۆی دەتوانین بیکەینە سەر شێوەی بە پێی یەک گۆڕاو بنووسرێتن. باشە سالب دوو y ەکەی دەبەینە ئەوبەری لۆ هەتا x ەکە بە تەنیا بێ x ەکەی دەنووسم باشە ئەو سالب سێ خۆی لۆ بەریە ئەو سالب سێ خۆی لۆ بەریە سالب دوو y ەکە دەستە و بەری دەبیتە موجەب دوو y کەواتە x یەکسانە بە دوو y کەمی سێ ئێستەوە هاوکێشەیەکمان دروست کرد ناوی لێ دەنێم هاوکێشەی star ئەستێرە ئەو هاوکێشەیە کە نووسیتمان بە پێ گۆڕاو x یەکسانە بە دوو y کەمی سێ هەر دەچم لە هاوکێشەکەی یەکەم کە بریتییە لە دوو y کەمی سێ x یەکسانە بە یەک. هەر دەچم لە جێی ئەو ئەو هاوکێشەی یەکەم کە x تێدایە لە جێی ئەو x ەی دەنووسم دوو y کەمی سێ دەنووسم دوو y کەمی سێ. لە جێ ئەو x ە دەنووسم دوو دوو y کەمی سێ ئەوە لە جێ x ەکەی دوو y کەمی سێم نووسی لۆ چکە دەڵێ x یەکسانە بە دوو y کەمی سێ باشە ئەوانی تر هەم وەکو خۆی دەینمە خوارێ دوو y کەمی لە پێش x ەکەی سێ هەیە تەوان ئەوە x ەکەیە یەکسانە بێکەش دادەنێمەوە تەمان ئەگەر هاتوو کەوانەمان هاودەوی خۆت لە کەوانەکە ڕزگار کەی ئەویش دوو y ەکەی دەنووسمەوە ئەوەی کە لە پێش کەوانەی لە ناو کەوانەکەی دەدەم سالب جاران موجب دەبتە سالب سێ جارانی دوو دەبتە شەش y ەکەی دادەنێمەوە ئەو جارە سالب سێەکەی لە ڕادەکەی تری ناو کەوانە دەدەم سالب جاران سالب دەبیتە موجب سێ جاران سێ دەبیتە نۆ یەکسانە بە یەک لە ختۆی داهاتوو چی لێ دێتن هەر دەسین تەمشا دەکەن ڕادەی لێکچوومان هەیە دوو y کەمی شەش y مادەم ڕادەی لێکچووە توان یان کۆی کەن یان کەمی کەن بەڵام لەبەرەوەی نیشانەکانی جیاوازە کەم دەکەینەوە دەڵێن شەش y دوو y لێ بڕوا دەبیتە چار y بە نیشانەی ژمارە گەورەکە شەش y گەورەکە سالبی لە پێش دادەنێمەوە تەمشا دەکەین ئەگەر هاتوو گۆڕاوەکان پیتەکان لەو بەری یەکسانەی بوون دەبی ژمارەکان بچنە ئەو بەری یەکەکە خۆی لەو بەریە یەکەکە خۆی لەو بەری هەر دەچن ئەو نۆیە دەبین ئەو بەری نۆیەکە موزە بە دەستە و لای دەبیتە سالب چی لێ دێتن دەبتە سالب چار y یەکسانە بە تەمان ئەوە نیشانە جیاوازەکەم دەکرێت دەبیتە سالب هەشت لەبەرەوەی هێشتان y ەکە ژمارەی لەگەڵا بە جاران ئەتوش دەبی چ بەکارم دابش دابش سالب چار دابش سالب چار سالب چار لەگەڵ سالب چار دەڕوا کەواتە y یەکسانە بە بە دوو ئەوە نرخی y مان دیتەوە چما ببینەوە نرخی x چکە لەبەر ئەو سیستەمە دوو گۆڕای تێدایە x y دەبێمە کە دەڵێ شیکار بکە یعنی ئەو نەزانراوە کە تیاندا بیان دۆزەوە ئێستا مە y مان دیتەوە چما ببینینەوە نرخی x بە دانانی نرخی y لە هاوکێشەی یەکەم بی یان دووەم بی هیچ فەرقی نییە بەڵام وا باشترە لەو هاوکێشەی دانێن کە بە پێی یەک گۆڕاوی نووسرایە ئەو تا هاوکێشەیەکمان هەیە کە بە پێی یەک گۆڕاوی نووسرایە دەتوانین لە هاوکێشەکەمیش دانێ لە دووەمیش دانێ هیچ کێشەی نییە ئەمە چ دەکەین دەڵێن بە دانانی نرخی y لە هاوکێشەی ستار هاوکێشەی ستار بریتییە لە x یەکسانە بە دوو y کەمی سێ. ئێ باش ئەمە نرخی y مان دیتیتەوە نرخی y چەندە؟ نرخی y دووە لە جێی y ەکەی لە جێی y ەکەی دەنووسم دوو ئەوانی تر هەمووی وەکو خۆی دادەنێمەوە x یەکسانە بە دوو لە پاش y ەکەی کەمی سێ دێتن بەڵام بینی دوو y ەکەی جارانە جارانەکەش دادەنێم کەواتە x یەکسانە طبعا یەکەم جە جارانەکە دەکەن دوو جاران دوو دەبیتە چار کەمی سێ x یەکسانە بە یەک کەواتە شیکاری هاوکێشەکە دەکاتە x ەکەمان یەکە ئەوە یەک y ەکەمان دیتۆ دووە ئەوە دوو شیکارەکەی دەکاتە یەک و دوو x ەکەمان یەک y ەکەمان دوو بە هیوای سوود بە ئێوەی خۆشەویست.